سڵاوتان لێ بێ مناڵە ئازیزەکانی هاوڕێم چۆنن باشن هیوادارم هەمووتان باشن ئەزانن ئەمڕۆ لە کوێم ئەمڕۆ لە سەید سادقم هاتووم بۆ لای مناڵەکانی ئێرە ئەمانەوێ هەنێ گفتوگۆیان لەگەڵا بکەین وەکو بیسومە ئەڵێن لێرە مناڵان بەشداری خولێکی هاوینەیان کردووە بزانین خولەکان چییە و مناڵەکان بۆچی پێیان خۆشە بەشداری خولەکان بکەن و چ سوودێکیان لە خولەکانی هاوینە بینیوە لەگەڵمانا بن فەرموون. چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ ناوم ژوان. ژوان، ژوان گیان تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ پۆلی چوار. ئافەرین هەر بژی پۆلی چوار. ژوان ئێستا پشووی هاوینە وایە؟ بەڵێ. باشە تۆ چی ئەکەی لێرە؟ من لێرە خول کراوەتەوە. خولی چی؟ خولی دەی خولی هاوینە وایە؟ خولەکە چی و چی تیاڵێنەوە لە خولەکەیە؟ لە خولەکەیە کۆمپیوتەر، کۆمپیوتەر، هونەر، وەرزش، ئینگلیزی. ئافەرین. ئەی تۆ ئەو ئەو خولەی کە ئەمڕۆ بەشداری کردووە تیایە چییە؟ کۆمپیوتەر. کۆمپیوتەر. بۆچی حەزەکەی فێری کۆمپیوتەر بی؟ بۆی ئاستی زانیاریەکانە بەرزتر بێ؟ ئافەرین. باشە مناڵ لە ماڵەوە دانیشێ یاری بە تابلێت و ئایپاد و ئەو شتانە بکا یان بێ بەشداری ئەم خولانە کا باشترە؟ وەڵا بەشداری خولەکە کا باشترە. ئافەرین تۆ هیچ سوودێکت لێ بینیوە؟ ئافەرین ئەتەوێ ساڵانی تریش بەشداری ئەم خولانە بکەی؟ هەر بژی ئافەرین دەست خۆش دەکەواتە خەریکی ئیشەکەی خۆ بەدەی ئافەرین چۆنیت؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ناوم ڕیڤانە. ڕیڤان ڕیڤان گیان تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەندی؟ پۆلی چوار. لە پۆلی چوار ئافەرین دەرچووی بۆ چوار بۆ چوار یان دەرچی بۆ پێنج؟ مامۆستا دەرچووم بۆ چوار. لە پۆلی سێ بووی ئافەرین باشە ئەی بۆچی هاتووی بۆ خولە ئەتەوێ لێرە فێری چی بی؟ دەمەوێت لێرە فێری هونەر بم فێری کۆمپیوتەر بم فێری وەرزش بم فێری ئینگلیزی بم. ئافەرین هەر بژی کەواتە ئەتەوێ زمانی ئینگلیزیەکەشت باش بێ بۆ ئەوەی ساڵێکی تر کە قوتابخانە کرایەوە باش بی؟ بەڵێ. ئافەرین ئەمڕۆ وانەی کۆمپیوتەرتان هەیە؟ بەڵێ. ئەی باشە چی لە کۆمپیوتەر فێر بووی؟ مامۆستا شت نووسین و شتەکان ڕەنگی بکەم و بیکەمە ناوەڕاست و بیکەمە ئەولا ئەولاوە. ئافەرین ئێ باشە پێش ئەوەی کە بێی بۆ ئەم خولە تۆ ئەوەزانی کۆمپیوتەر بۆ چی بەکاریە بۆ ئەوەزانی تەنیا یاری پێ ئەکرێ؟ نەخێر. ئەی. مامۆستا ئەگەر گەورە بووین سوودی زۆری لێ ئەبینین لەبەرئەوەی بۆ نموونە من بووم بە دکتۆر پێویستم بەو کۆمپیوتەرە هەیە. ئافەرین بۆ ئەندازیاری پێویستە بەوەیە، بۆ دکتۆری پێویستە بەوەیە، بۆ مامۆستایی پێویستە بەوەیە، لەبەرئەوەی شتی زۆر بەسوودی پێکرێ، خۆ کۆمپیوتەر تەنیا بۆ یاریکردن نەکراوە وایە؟ ئافەرین هەر بژی. باشە تۆ چی بۆ مناڵانە ئەڵێی کە لە ماڵەوە دانیشتوون و بەشداری ئەم خولانە ناکەن؟ مامۆستا من پێیان ئەڵێم وەرن بۆ ئەم خولە تاکو سوودی زۆری لێ ببینن. ئافەرین هەر بژی دەست خۆش. کەواتە خەریکی کۆمپیوتەرەکەی خۆ بوو با کاتت نەگرم باشە دەست خۆش ڕیڤان گیان سپاس دڵخۆش بووم بە ناسینیشت سپاس. منیش دڵخۆش بووم. زۆر سپاس. شایەنی نییە. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ناوم ڕۆزییە. ڕۆزی ڕۆزی خان لە پۆلی چەندی؟ سێ. لە پۆلی سێ ئەی ئافەرین ڕۆزی ئەوە چیەکەی لێرە؟ وەڵا کۆم سەرقاڵی کۆمپیوتەر. سەرقاڵی کۆمپیوتەری وایە؟ باشە ئێستا پشووی هاوینە وایە؟ وایە. ئێستا تۆ چیەکەی لە قوتابخانە؟ وەڵا شتێکم بۆ خۆم فێری شتە بووم. هاتووی بەشداری خولەکە بکەی؟ بەڵێ. باشە ئەم خولە سوودی هەبوو بوو؟ ئارە وەڵا. باشە ئەی پێشتر لە کۆمپیوتەرێ زانی؟ نەوەڵا. هاتی لێرە فێر بووی؟ ئارە وەڵا. هەستەکەی هیچ فێر بووبی؟ ئارە وەڵا. ئافەرین. باشە مناڵان لە ماڵەوە بۆ خۆیان دانیشن یان بەشداری ئەم خولانە کەن وەڵا باشترە؟ بەشداری ئەم خولانە بکەن باشترە. هەر بژی ئافەرین. باشە بێجگە لەم خولانە هیچ ساڵێکی تر هەبوو بەشداری هیچ خولێکی تر بکەی؟ نەوەڵا. ئەی باشە کە لێرە ئەڕۆیتەوە لە ماڵەوە سەرقاڵی چی؟ وەڵا نان ئەخۆم و سەرقاڵی سەرقاڵی سەعیەکانم. ئافەرین یەعنی سەعیەکەی بۆ ساڵێکی تر؟ ئەرێ. هەر بژی ڕۆزی گیان هەر بژی. ئێ باشە حەزەکەی ئەو مناڵانەی کە لە ماڵەوە دانیشتوون ئێ ئەوانیش بێن بەشداری ئەم خولانەکەن؟ بەڵێ. هەر بژی دەست خۆش. کەواتە تۆش ئێستا خەریکی کۆمپیوتەرەکە بە بۆ ئەوەی سوودی لێ بینی باشە؟ باشە. هەر بژی دەست خۆش. خواحافیز. خواحافیز. قوتابی پۆلی چوارەمی ئێ چی؟ قوتابخانەی کوێ؟ کۆڕەو. کۆڕەو. ئافەرین چۆنی؟ باشم. ناوت چییە؟ ئایا. ئایا ئایا گیان ئەوە چیو نووسیوە؟ ئەوە ناوی قوتا قوتابی پۆلی چوارەمی قوتابخانەی کۆڕەو. باشە ئەو خۆ نووسیتە؟ بەڵێ. ئافەرین هەر بژی. تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێم. لە پۆلی سێ هەر بژی ئافەرین. باشە ماوەی چەندێکە بەشداری ئەم خولە کردووە؟ چەند ڕۆژە؟ دوو ساڵە. دوو ساڵە بەشداری خولەکان ئەکەی؟ بەڵێ. ئافەرین ئەی سوودت لە خولەکان بینیوە؟ بەڵێ. باشە حەزت لە چ خولێکیانە زۆر زۆر؟ ئەم خولەیان بەڕاستی. کۆمپیوتەر؟ خولی کۆمپیوتەر زۆر خۆشە. حەزت لە خولی کۆمپیوتەرە زۆر زۆر؟ بەڵێ. باشە ئەی بێجگە لەم خولانە بەشداری هیچ خولێکی ترت کردووە؟ نا. تەنیا لێرە بەشداریەکەی؟ بەڵێ. ئافەرین هەر بژی. باشە بۆ ئەتەوێ فێری کۆمپیوتەر بی؟ بۆیە ساڵێکی تر زیرەک بم. بۆ ئەوەی ساڵێکی تر زیرەک بی؟ بەڵێ. زۆر زۆر باشە ئافەرین. هاوکاری ئەو هاوڕێیانەش ئەکەی کە کۆمپیوتەر نازان بۆی ئەوانیش وەکو تۆ فێر بن؟ دەست خۆش ئەوە کارێکی زۆر باشە بۆی مناڵانی تریش وەکو تۆ فێری کۆمپیوتەر بن باشە؟ باشە. ئافەرین هەر بژی. دەکەواتە خەریکی نووسینەکانی خۆ دەست خۆش. چۆنی هاوڕێکەم؟ باش. باشی؟ ناوت چییە؟ ڕۆزا. ڕۆزا ڕۆزا ڕۆزێکیش لەویا ئەوە خەریکی کۆمپیوتەر بوو ئەی ناسی تۆ؟ چی یەکتری؟ بەس هاوڕێن؟ ئافەرین. ڕۆزا تۆ لە قوتابخانەی؟ لە پۆلی چەند؟ چوار. لە پۆلی چوار. ئەی ئافەرین هەر بژی. تۆ حەزەکەی کە گەورە بوویت و قوتابخانە تەواو کرد ببی بە چی؟ مامۆستا. مامۆستا؟ ئەی حەزەکەی ببی بە مامۆستای کۆمپیوتەر تۆش ئاوا مناڵە لەبەر دەستا بێت و فێریان کەی؟ ئافەرین هەر بژی. باشە تۆ ئەمە چەنەم ساڵتە بەشداری ئەم خولانە بکەی؟ یەکەم ساڵ. یەکەم ساڵتە؟ ئافەرین. ئەی باشە هیچ شتێک لە کۆمپیوتەر فێر بووی؟ بەڵێ. چی فێر بووی؟ نووسین و فێرکاری و شتان. ئەزانی ناوی خۆ بە ڕەنگاو ڕەنگ بنووسی؟ ڕەنگاو ڕەنگەکەی نازانم. جارێ نازانی؟ ئافەرین. بەڵام لە وانەکانی داهاتووە مامۆستاکە ئەوەشتان فێرەکا وایە؟ ئەو کاتە تۆش ئەو مناڵانە فێرکە کە نازان کۆمپیوتەر بەکاربێنن باشە؟ ئافەرین ڕۆزەی گیان. دەکەواتە خەریکی کۆمپیوتەرەکەی خۆ بەدەی. ئەوش ماوسەکە بۆ خۆ باشە دەی دەست خۆش ئافەرین چۆنی باشی باشی بەڵێ ئافەرین ناوت چییە مەستی مەسی مەسی گیان لە قوتابخانەی بەڵێ لە پۆلی چەند چوار لە پۆلی چوار ئەی ئافەرین هەر بژی مەسی گیان مەسی باشە بۆچی لە ماڵەوە بۆ خۆ دانەنیشتووت و بخەوی چییەکەی لێرە بۆی کە فێر ببم فێری چی فێری خۆی بۆی کە هاتووم بۆ کۆمپیوتەر و ئینگلیزی و هونەر و وەرزش. ئافەرین ئەتەوێ فێری ئەو شتانە بی؟ بەڵێ. ئافەرین ئێ باشە ئەم خولانە سوودی هەیە بۆ مناڵ؟ بەڵێ. سوودی چیان هەیە؟ سوودی ئەوەیان هەیە کە فێر ببن و خوێندن بکەن. ئافەرین باشە ئێ تۆ کۆمپیوتەرت هەیە لە ماڵەوە؟ نەخێر. نیتە؟ ئەی باشە لە قوتابخانە وابزانم وانەی کۆمپیوتەرتان هەیە وایە؟ وایە. باشە تۆ ئەگەر لێرە هەوڵبەی ساڵێکی تر بێگومان باشتر ئەبی لە کاتی خوێندنی وانەکانا وایە؟ وایە. باشە تۆ ئەتەوێ مناڵانی تریش بەشداری ئەم خولانە کەن؟ بەڵێ. باشە چی بەو مناڵانە ئەڵێی کە لە ماڵەوە دانیشتوون و تا ئێستا بەشداریان نەکردووە؟ حەزەکەم لێرە فێری شت ببن و فێری خوێندن ببن و هەموو جارێکیش دەربچن قەت نەکەون لە مەکتەبا. ئافەرین هەر بژی. ئەمە چەنەم ساڵتە بەشداری ئەم خولانە بکەی؟ هەر یەک ساڵە. هەر یەک ساڵتە؟ باشە حەزەکەی ئاوا ڕێکخراوی مناڵ پارێز و پەروەردە بە هاوبەشی ساڵانە ئەم خولانە بکەنەوە بۆ ئێوە؟ زۆر زۆر باشە منیش بەو هیوایە بکە هەموو ساڵێک ئەم خولانە بکەنەوە بۆ ئەوەی ئێوەی ئازیزیش سوودی لێ بینن باشە؟ دەست خۆش زۆر سوپاس مەسی گیان دەست خۆش. ئەوە چی نووسیوە چۆنی؟ باشی؟ ناوت چییە؟ ئاریان. ئاریان چۆنی؟ باش. باشی؟ ئەوە لە قوتابخانەی تۆ؟ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئافەرین. ئەی ئەوە چی نووسیوە ئاریان؟ نووسیومە زیتە بەخێر بێی بۆ سەیدسادق. ئەو خۆ نووسیتە؟ هەر بژی ئافەرین. زیتەڵە بەخێر بێی بۆ سەیدسادق. سەیدسادق شارێکی جوانە ئەزانی؟ ئافەرین. حەمە گیان. وتە ناوت چییە؟ ئاریان. ئاریان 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 وامزانی ئەڵێیت محەمەد ئاریان ئەی ئەو قژە جوانە چییە وە خۆ داوێناوە؟ نا. ئەی هەر خۆی وایە. خۆی وایە؟ ئەی تخوا قژی منیش ئاوا لوول و جوان نەبێ وەکو تۆ ئەدی نەوەڵا لوول نابێ باشە پێ بڵێ تۆ ئەمە چەندەم ساڵتە بەشداری ئەم خولانە بکەی؟ یەکەم. یەکەم ساڵتە؟ دوو ساڵ بەشدار. دوو ساڵ بەشدار بووی؟ ئەم ساڵیش بەشداری کردەوە؟ نا دانەیە لە خولی تر ئەوەی ترش لەم خولە. واتە ئەمە دوو ساڵە بەشداری خولەکانەکەی وایە؟ باشە سوود لە وانەی کۆمپیوتەر بینیوە؟ ئەو خۆ فێری ئەو نووسینە باشە بووی؟ هەر بژی. باشە تەوێ ئەگەر ساڵانی تریش خول کرایەوە بەشداری بکەی؟ بۆچی حەزت لە خولی کۆمپیوتەرە؟ لەبەرئەوەی زانیاری فێرەبی. ئافەرین لەبەر ئەوەی بە باشی فێری کۆمپیوتەر بی وایە؟ دەست خۆش ئاریان گیان هەر بژی زۆر سوپاس بۆ بەخێرهاتنەکەشێ کەواتە خەریکی نووسینەکەی خۆ بە باشە ئافەرین دەی دەست کەرەوە بە ئیشی خۆت. چۆنی هاوڕێکەم باشی ناوت چییە؟ ئەیمەن ئافەرین ئەیمەن گیان ئەیمەن تۆ لە قوتابخانەی لە پۆلی چەنی لە پۆلی چوار ئافەرین ئەیمەن گیان ئەیمەن ئێستا پشووی هاوینە وایە باشە حەزت ناکرد ئێستا لە ماڵەوە بۆ خۆ بخەوی ئافەرین کەواتە تۆ حەزت لەم خولانەیە؟ باشە بۆ حەزت لەم خولانەیە؟ وەڵایی فێری دەرسمان دەکەن. فێری چییە؟ کۆمپیوتەر، وەرزش، ئێ ئینگلیزی، هونەر. ئافەرین کۆمپیوتەر، ئینگلیزی، چی و چی؟ هونەر چیتر؟ هونەر ئینگلیزی. هونەر ئینگلیزی. باشە تۆ هەموو ساڵێ بەشداری ئەم خولانە ئەکەی؟ بەڵێ. باشە کە لێرە ڕۆیشیتەوە چی ئەکەی؟ وەڵا ئەڕۆم بۆ ماڵ. ئەزانم کە چوویتەوە ماڵەوە یەکسەر چێکەی یەکسەر بەو جلانەوە ئەخەوی؟ نەوەڵا ئەی. خۆم داکەنم سایەکانم ئەکەم ئەمجا ئەخەوم. هەر بژی ئافەرین کەواتە ئەبێ ئەم جلانەی کە ئێسا لەبەرتایە لە ماڵەوە دایانکەنیت و بە جوانی هەڵیانگریت و جلی ماڵەوە لەبەرکەی وایە؟ ئافەرین ئەی باشە هیچ سوودێکت لەوانەی کۆمپیوتەر بینیوە؟ فێری نووسین بووی؟ هەر بژی کەواتە تۆ بێ بەردەوام بی لەم خولە بۆی بی بە کەسێکی زۆر باش باشە دەست خۆش کەواتە خەریکی ئیشەکەی خۆ بە ئافەرین چۆنی باشم باشی باشم. ئەی گیان کە جوان و ڕوو خۆشە هاوڕێمان ناوت چییە؟ یارا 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 ئەو ناو ئەو زۆر کوردەواری خۆشە وایە؟ وایە. ئافەرین یارا گیان ئەو شتێک بە قشتەوەی چی پێڵێن؟ تەرسیحە تەسریحە ئەی کە جوانە یارا تۆ لە قوتابخانەی بەڵێ لە پۆلی چەند؟ سێ. پۆلی سێ ئافەرین باشە یارە مناڵ لە پشووی هاوینە لە ماڵەوە بێ خۆشترە یان بەشداری ئەم خولانە بکە؟ بەشداری ئەم خولانە. بەشداری ئەم خولانە بکە بۆچی سوودی هەیە ئەم خولانە؟ بەڵێ. باشە سوودی چییە؟ سوودی ئەوەیە کاتێک کە بۆ منە من ببم بە دکتۆر سوودی لەم کۆمپیوتەرەیە دەبینم. ئافەرین ئەگەر ئێمە بمانەوێ خوێندن بە سەرکەوتوویی تەواو بکەین پێویستمان بە کۆمپیوتەرە لەبەرئەوەی زۆر نووسین هەیە ئێستا بەدەست ناکرێ بۆیە هەمووی ئەبێ بە کۆمپیوتەر بنووسین ڕاپۆرت و نازانم ئەو شتانە ئەبێ هەمووی بە کۆمپیوتەر بنووسین لەبەرئەوەی کۆمپیوتەر تەنیا یاری پێ ناکرێ وایە؟ ئافەرین تۆ هەستەکەی کە فێری کۆمپیوتەر بووی؟ باشە ئەتەوێ ساڵانی تریش ئەگەر خول کرایەوە بەشداری ئەم خولانە بکەی؟ باشە ئەی بێجگە لێرە تا ئێستا لە دەرەوە بەشداری هیچ خولێکی ترە نەکردووە وەکو مەلەوانی پاسکیل سواری ئەو شتانە؟ ئەی باشە حەزت لە چی ترە بێجگە لە خولی کۆمپیوتەر؟ حەزت لە وێنەکێشانەیە؟ ئافەرین کەواتە ئەبێ گرنگی بەی بە بەهرەکانی تریش بزانی چ بەهرەیەکە هەیە پەرەی پێ بەیت و بۆ ئەوەی باشتر بی باشە؟ ئافەرین دەست خۆش یارای گیان سوپاس. بەبزانم ئەو ڕێما خەریکی چییە چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ ناوم شنیارە. شنیار؟ شنیار گیان لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ لە پۆلی سێ. لە پۆلی سێ ئەی ئافەرین هەر بژی. شنیار کە گەورە بووی حەزەکەی بی بە چی؟ دکتۆر. دکتۆر باشە شنیار تۆ ئەمە چەنەم ساڵتە بی بۆ ئەم خولانە؟ دووەم ساڵ. باشە ئەم خولانە سوودیان بۆ مناڵ هەیە یان یاریکردن بە تابلێت و ئایپاد و مۆبایل؟ ئەم خولانە. ئەم خولانە باشە تۆ یاری بە مۆبایل و شتەکەی؟ ئافەرین باشە ئێمە ئەگەر زۆر یاری بە مۆبایل کەین چیمان لێیە؟ چاومان کزە بێ تاقەتی خواردنمان نامێنێ تاقەتی خوێندن و قوتابخانەمان نامێنێ تاقەتی یاریکردنیشمان نامێنێ لەگەڵ مناڵی ترا وایە؟ ئافەرین تۆ هاوڕێو هەیە؟ ئەی یاریان لەگەڵاکەی؟ حەسان لە چ یاریەکە زۆر؟ چاوشارکێ؟ چاوشارکێ زۆر خۆشە ئاوا ئەڵێی قەڵا یەک و قەڵا دوو هەتا ئەڵێم قەڵا سێ کەس لەم ناوە نەوەسێ شنیار جۆ ئێی تۆم دۆزیەوە وایە ئافەرین شنیار گیان خەریکی کۆمپیوتەرەکەی خۆمە باشە دەست خۆش زۆر سوپاس خواحافیز با چاومان بەم مناڵە ئازیزەی هاوڕێشمان بکەوێ چۆنی باشی ناوت چییە نامی ئەی لەو ناوە خۆشە نامی نامی لە قوتابخانەی لە پۆلی چەند لە پۆلی سێ ئافەرین نامی تۆ هەموو ساڵێ بەشداری ئەم خولانەکەی باشە حەزەکەی فێری چ شتێک ئەی ئافەرین باشە سوودێ لە وانەی کۆمپیوتەر بینیوە فێر بووی باشە ئەتەوێت لە داهاتووە بی بە کەسێکی زۆر باش کە بەردەوام کۆمپیوتەر بەکاربێنێ کەواتە بێ بە باشی گوێ لە مامۆستاکەوە بگریت و چی پێوتی وەکو خۆی جێبەجێکەی باشە نامی گیان ئافەرین هەر بژی دەست خۆش. چۆنی؟ باش. باشی؟ باش. ناوت چییە؟ ناوم ژارۆ. شانۆ؟ ژارۆ. ژارۆ ژارۆ چۆنی؟ باش. ئەی براوەیە ناوی شانۆ؟ نا. شانۆ و ژارۆ ناوێکی خۆشە ژارۆ ئێ لە قوتابخانەی؟ ئا. لە پۆلی چەنی؟ پۆلی سێ. لە پۆلی سێ ئافەرین هەر بژی ئێ ژارۆ ئێ باشە حەزەکرد ئێستا لە ماڵەوە بخەوی؟ نا. بۆ؟ حەزم لێرەیە. حەزت لێرەیە؟ بۆچی هاتووی بۆ ئێرە؟ بۆ فێربوونی وانەکان. فێربوونی وانەکان ئەتەوێت چ شتێک فێربی لێرە؟ هەموو دەرسێک. هەموو دەرسێک؟ بۆچی؟ بۆ ئەوەی ساڵێکی تر کە قوتابخانە کرایەوە تۆ لە هاوڕێکانت باشتر بی؟ ئافەرین هەر بژی. باشە هاوڕێو هەیە کە لە ماڵەوە دانیشتبێت و بەشداری ئەم خولانەی نەکردبێ؟ جارێکیان هاو بەس چوون. هاو بەس چی؟ بەس وازی لێنا. وازی لێنا؟ ئەی باشە لێرەوە چی بۆ مناڵان ئەڵێی کە بەشداری خولەکان ناکەن؟ حەزەکەی بێن بۆ ئێرە؟ دە کەواتە ڕێنماییان کە پێیان بڵێ وەرن بۆ ئەم خولانە بۆ ئەوەی ئێوەش فێری کۆمپیوتەر، فێری وانەی ئینگلیزی، فێری هونەر، وەرزش ئەو شتانە بن باشە؟ دەست خۆش ژارۆ گیان زۆر سوپاس. هی ئەوە سەیری چی ئەکەی چۆنی؟ باشی. باشی؟ ناوت چییە؟ ناوم لیایە. لیا لیا گیان لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ چوار. لە پۆلی چوار ئەی ئافەرین لیا باشە بەم هاوینە بۆ هاتووی بۆ ئێرە ئەتەوێت چی فێر بی؟ ئەمەوێت دەرس فێر بم بۆ پۆلی چوار. ئافەرین دەرس فێر بی بۆ پۆلی چوار. ئەمڕۆ وانەی کۆمپیوتەرتان هەیە؟ بەڵێ. باشە حەزت لە وانەی کۆمپیوتەرە؟ بەڵێ. ئەی لە ماڵەوە یاری بە تابلێت و ئایپاد و شتەکەی؟ نا. بۆ؟ چونکە هیچ سوودی لێ نابینی. سوودی لێ نابینی وایە؟ بەڵێ. ئافەرین. ئەی باشە سوود لە وانەی کۆمپیوتەرە بینی؟ بەڵێ. ئافەرین. هەستەکەی فێر بووبی؟ بەڵێ. باشە ئەی ساڵانی تر ئەتەوێ بەشداری ئەم خولانە بکەی؟ بەڵێ. زۆر حەزت لە چ خولێکیانە؟ هونەر. هونەر؟ بەڵێ. ئافەرین. حەزت لە وێنەکێشانە؟ بەڵێ. باشە ئەزانی وێنەی من دروست کەیتەوە؟ بەڵێ. بەڕاستە؟ ئێ دە وێنەیەکی من بکێشە دواتر بۆمان بنێرە بۆ پەیجەکەمان پەیجەکەمان ناوی زیتەڵە تیڤیە باشە دواتر بۆم بنێرە منیش بڵاویەکەمەوە باشە لیا گیان ئافەرین هەر بژی سوپاس خواحافیز خواحافیز چۆنی ئە چۆنی باشی ناوت چییە نامۆ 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 گیان لە قوتابخانەی لە پۆلی چەند پۆلی سێ. لە پۆلی سێ ئەی ئافەرین نامۆ بۆچی هاتووی بۆ ئێرە بۆ ئەم خولانە حەزت لە چ خولێکە؟ حەزم لە کۆمپیوتەر یان ئینگلیزی؟ ئینگلیزی باشە زمانی ئینگلیزیەکە و باشە ئافەرین بۆچی ئەتەوێ لێرە بیت و گرنگی بە وانەی هونەر بەی بەس دەنگی کەمێ بەرزکەرەوە باشە ئافەرین بۆچی حەزت لە وانەی کۆمپیوتەرە ئەمڕۆ؟ شتی نووسین و فێرکاری و شت توانی. ئافەرین باشە ئەی تۆ ئەزانی بە کۆمپیوتەریش ئەتوانی وێنە بکێشی؟ ئەوەو زانیوە؟ دە کەواتە بە مامۆستاکەتان بڵێ هەموو شتەکانی کۆمپیوتەرتان فێرکا باشە نامۆ گیان؟ ئافەرین دەست خۆش زۆر سوپاس کەواتە خەریکی ئیشی خۆ بەدەی ئافەرین چۆنی هاوڕێکەم؟ باشی؟ ناوت چییە؟ یاسا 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 گیان چۆنی؟ باشی؟ تۆ لە قوتابخانەی؟ لە پۆلی چەنی؟ ئەچیتە چوار یا سێ؟ سێ ئافەرین یاسا ئێوە لە قوتابخانەش وانەی کۆمپیوتەرتان هەیە؟ وانەی کۆمپیوتەر ناخوێنن؟ بەس لێرە دەیخوێنن. لێرە ئەیخوێنن؟ باشە ئەی سوودت لێ بینیوە؟ ئافەرین حەزەکەی بەردەوام ئەم خولانە بکرێتەوە بۆ ئەوەی تۆش بەشداری کەی تیایا؟ زۆر باشە کەواتە هەموو ساڵێک لە کاتی پشووەکانا بۆ خۆ وەرە خۆ بەم خولانەوە سەرقاڵ بکە وەک لەوەی یاری بە تابلێت و مۆبایل و ئەو شتانە بکەی باشە؟ ئافەرین یاسا گیان دەست خۆش هەر بژی چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ ڕامان. ڕامان ناوت چییە؟ ڕامان. ئێستا وت ڕامان ئافەرین ڕامان تۆ لە پۆلی چەنی؟ چوار. لە پۆلی چوار ئافەرین هەر بژی ڕامان باشە تۆ هەموو ساڵێ بەشداری ئەم خولە ناکەی؟ بەڵێ. باشە سوودت لێ بینیوە؟ ئا. تا چەندێک؟ زۆر یان کەم؟ زۆر. زۆر ئافەرین باشە کە لێرە ڕۆیشتیتەوە ماڵەوە بیر لە وانەکان ناکەیتەوە ئاوا بکەی؟ بەڵێ. ئافەرین ئەبێ بیری لێ بکەیتەوە بۆ ئەوەی بزانی لێرە چ وانەیەکت خوێندووە بۆ ئەوەی بیرێ نەچێتەوە باشە هەر بژی ڕامان گیان دەست خۆش ئافەرین خەریکی ئیشەکەی خۆ بە باشە دەست خۆش. مناڵانی ئازیز من ئەمڕۆ لە شارۆچکەی سەید سادق زۆر دڵخۆش بووم لەگەڵ ئەم مناڵە ئازیزانەی هاوڕێمان لەبەرئەوەی بۆم دەرکەوت کە هەموویان ئەیانەوێ پشووەکەی هاوینیان بە شتی باشەوە سەرقاڵ بکەن بۆیە بەو هیوایەم کە ئێوەش چاو لەمان کەن و ئاوا خۆتان بە شتی باشەوە سەرقاڵ بکەن وەک لە بری ئایپاد و مۆبایل و ئەو شتانە لێرەیا کۆتاییم بە بەرنامەکەم هێنا هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز خواتان لەگەڵ خواحافیز.